بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وأولياء أمته أجمعين إلى يوم الدين. ئازیزان و خۆشەویستان، لە شەوێکی تری جومعەی مبارەکە لە خزمەتی سیرەی پاکی پێغەمبەری نازدارە صلی الله عليه وسلم، ئەو کتێبە نازارەی جەنابی مامۆستای مدەڕیس الوردة العنبریە فی سیرة حضر خیر البریە، لە باسی سیرەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە پاش غەزای خەیبەر، لە دوای ناردنی سریەکان بۆ جەزیرەی عەرەب، بۆ ناو ئەعراب و دەشتەکیەکان، پێغەمبەری نازدار صلی الله علیه وسلم هات دەستی کرد بە نامەناردن لە ساڵی حوتەمی کۆچیە، لە پاش ئەوەی کەوا سەرکەوتنی بەدەستێنا لە خەیبەر و باقی غەزاکانی تری جوولەکە. طبعا ئەو مدەی 10 ساڵەی حودەیبیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر سوود و قازانجێکی باشی لێکرد و برەوی ئیسلام و سەرکەوتنی ئیسلام بەڕاستی لەویا بوو. پێشتر لە سەردەمی مەکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئیجازە هیچ شەڕێکی پێ نەبوو و داوایان نەکرد، ئازار ئەدریان، سزا ئەدران، دەرئەکران، بە ئیسڵاح ئەمڕۆ نان و قوت ئەبران، یعنی ئەو پڕ ئیهانەیە کران، مەجال نەبوو. هاتنە مەدینە، قۆناغی تر دەستی پێکرد کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم قۆناغی جیهاد، دروستکردنی دەوڵەت. ئەنجا لەم قۆناغەجا قۆناغی دیفاعی بوو، یعنی بەس بەرگریانە کرد پێغەمبەر و سەحابە، کافر و جومیانە کرد، ئیهانەی پێغەمبەری خوا و ئەصحابی پێغەمبەر. بەڵام لە دوای پەیمانی حودەیبیەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئینجا ئەو هجومیە کرد. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە قۆناغی بەرگریەوە دەرچوو، چونکە مسلمانان شەوکەت و قووەت و هێزێکیان پیا کرد. لە پەیمانی حودەیبیە کە سوڵح کرا لە نێوان قوڕەیش و لە نێوان پێغەمبەری خوا ئەصحابی پێغەمبەری خوا بۆ مدەی 10 ساڵ، چەند ساڵێکی خایەن، سەرەکەی پێغەمبەری خوا لە مدەی ئەو چەند ساڵە زۆر سوود و قازانجی بینی. بۆ نمونە سریەکانی نارد بۆ چواردەوری مەدینە، خەڵکێکی زۆر لە ڕێز ئەشەکان قەبائیلەکان ئیمانیان نامسلمانە بوون، باوەڕیان هێنا. اینجا لە دوای ئەمە پێغەمبەری خوا دەستی کرد بە نامەناردن. اینجا لە ڕێز قەبیلەوە دەرچوو بۆ کوێ؟ پەیامی پێغەمبەری خوا بۆ دەرەوەی مەدینە، بۆ دەرەوەی بەڵین دەوڵەتی مەدینە، بۆ ڕۆمەکان، بۆ عەجەمەکان، بۆ قیبتیەکان، بۆ ئەمسالی ئەمانە. پێغەمبەری خوا دەستی کرد بە نامەناردن. ئەو نامانەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەوەندەی تر مسلمانانی بەهێز کرد و هێز و شەوکەتی بە پێغەمبەری خوا دا صلی الله علیه وسلم. یەکەم نامە نووسی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ نەجاشی نووسی. من نەجاشی کە لە حەبەشا بووە، یەکەم نامە پێغەمبەری خوا بۆ ئەوی نووسی، بە عەمری کوڕی ئومەیە ضەمەری ناردی و نەجاشی نامەکەی پێغەمبەری خوای ماچ کرد، نایە سەرسەری و سوجدەی شکری برد کە پێغەمبەری خوا نامەی بۆ نووسیوە. جا ئوسلوبی نامەی پێغەمبەری خوا زۆر جوان بووە. مەسەلە کە نووسێتی من محمد رسول الله صلی الله علیه وسلم إلى نجاشی مەسەلە عظیمی حەبەشە، بەم شێوازانی ئەدەبێکی ها، ئەمە ئەدەبی نامەناردنە. پێغەمبەری خوا بۆی خوا پێ وإنك لعلى خلق عظیم، حتی بەرامبەر کافرەکەیش کە بەرامبەری بۆ دوژمنی بووە ئەدەبی لێ کردووە، حرمەتی لێ گرتووە، ڕێزی لێ گرتووە. نەک ئێستا مسلمانی وا هەیە دەمی گەرمە بە لە مسلمان تەکفیرێکە، مشریکێکە، جوێنی پێدا، بەس لەسەر سەر عقیدەکەی خۆی نییە، لەسەر بیروباوەڕی ئەو نییە، وەک ئەو مەسەلە ڕیش ناڵێت، وەک ئەو مەسەلە شەرواڵ کورت ناکاتەوە، وەک ئەو بیر ناکاتەوە، ئەڵێ تۆ کافر و مشریکی. دەی پێغەمبەرەکەی ئێمە صلی الله علیه وسلم چونکە پێغەمبەری ڕەحمەت بووە، ئەدەب و ئەخلاق ئەو هێنای، سەیرەکەی بەرامبەر کافرەکەی بەرامبەریشی بە عەظیم ناوێ، بە گەورە ناوێ، ڕێزی لێ ئەگرێت. نەجاشی نامەکەی پێغەمبەری خوا ماچەکە و مسلمان بوونی خۆی ئاشکراکە، خۆی و ئەوانەی کە لەگەڵیا بوون. تەمەن پێشتر باسمان کرد کە نەجاشی چۆن حرمەتی لە مهاجرین گرت و ڕێزی لێگرتن، شوێنی کردنەوە و بەرگری تەواوی لە پێغەمبەری خوا کرد و تەصدیقی پێغەمبەری خوای کرد صلی الله علیه وسلم. کاتێکیش کە نەجاشی وەفاتی فەرموو، پێغەمبەری خوا نوێژی سەڵات الغایبی لەسەر کرد لە مەدینەوە، فەرمی نەجاشی برامان وەفاتی کردووە، کۆ ببنەوە بە نوێژی جەنازە بە سەڵات الغایب، نوێژی غایب لەسەری بکەین. پێغەمبەری خوا نوێژی غایبی لەسەر کرد. نامەی دووەمیان بۆ هیرەقلی نووسی عەظیمی ڕۆم. پێغەمبەری خوا لە نامەکە وەکو ئەرزم کردن ئەی فەرموو من محمد رسول الله إلى هرقل عظیم ڕۆم لە محەممەدی پێغەمبەرەوە صلی الله علیه وسلم بۆ گەورەی ڕۆم هرقل. ئیتر دوای مەسەلەی ئەحواڵ پرسین و ئەمانە پێغەمبەری خوا بانگە کردن بۆ سەر ئیسلام، ئەسلیم تەسلیم، مسلمان بن سەلامەتە بن، مسلمان و پارێزراوە بن، مسلمان بن قازانی دین و دنیاکەن. پێغەمبەری خوا بەم شێوازە وەرن بۆ لای کەلیمەیەکەوە لە لای هەردووکمان مساوی و یەکسانە کە ئەوی لا اله الا الله محمد رسول الله، هەردووکمان ئەهلی کتابین. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەی فەرموو وەرن بۆ عەدل و عەدالەت، بۆ ئەوەی کەوا ئەم بەرنامەی خوا و یاسای خوا جێبەجێکەین، نەک یاسا و بەرنامەیەک کە بەرنامەی وەزعی و عەقڵی ئینسانە، هەمووی کەمتەرخەمیە و هەمووی نوقسانە. وەرن بەرنامەکەی خوا نوقسانی تیا نییە. خوا بە پێغەمبەری خوا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی، یعنی ئەم ئیسلامە جوانە تەواو بەرنامە و یاسا و ڕێسایەکی جوانە. بەهەرحاڵ هیرەقل پێشتریش ئەبو سوفیانی بینی بوو، ئەبو سوفیان ئەو کاتە کافر بوو و پرسیاری پێغەمبەری لێ کردبوو و ئەبو سوفیانیش بە ویژدانەوە وەڵامی داوە، یعنی هەموو صفەتە جوانەکانی پێغەمبەری باس کرد، نەسەبی پاکی پێغەمبەری باس کرد، عەدل و عەدالەتی پێغەمبەری باس کرد، ئەمینی و ڕاستگۆیی پێغەمبەری باس کرد صلی الله علیه وسلم. بۆیە هیرەقل وتی ئەم نیشانانە هەمووی لە کتێبی ئێمە هەیە، نیشانەی پێغەمبەری ئاخر زەمانە. کاتێک نامەکەی بۆ نووسی هیرەقل زانی یەقینی بوو لەو کاتە کە هیرەقل نامەکەی پێغەمبەری خوای بۆ ڕۆی تەمان دحیەی کەلبی نامەکەی بۆ برد لە ڕێگەی حارسی گەورەی بوسراوە ڕۆژ بە قسمەتی هیرەقل. ئەو کاتە هیرەقل لە کوێ بوو؟ تەمان عەزیمی ڕۆم بوو، لە بەیت المەقدیس بوو. لە بەیت المەقدیس دحیەی کەلبی چوو بۆ لای و بینی نامەکەی پێغەمبەری خوای خوێندەوە، زۆر ڕێزی لە نامەکە گرت، حرمەتی لە نامەکە گرت. دحیەی کەلبی نامەکەی پێدا هیرەقل. ئینجا هات قەشە و مالمەکانی کۆ کردەوە وتی ڕەتان چییە بەرامبەر بە ئەم نامە؟ من ئەم نامەم زۆر بەدڵە. بەڵام قەشە و مالمەکان دوور لە ڕووی جەناتەنەوە کەرەکێوی دەستیان کرد بە دەنگە دەنگ و سەلیبیان بەرز کردەوە و ژاوەژا و لاژەلاژ و ئەمانیان دەست پێ کرد، ئێمە هەر مەسیحین و ئێمە مەسەلە سەلیب ئەپەرسین و ئێمە بەرحاڵ خاچەکانیان بەرز کردەوە دژی قسەکانی هیرەقل. هیرەقل تەبعەن سیاست سیاسەتی بوو لەوە بزانە ئەمانە کە ئەم قسانە من قسەیان لەگەڵاکەم ئەگەر بێت و ئەمان مسلمان بن، ئەگەر مسلمان بن ئەوە زۆر باشە. عفوا ئەگەر مسلمان بن ئەوە منیش مسلمان ئەبم و نامەکەی پێغەمبەری خوا تەسدیق ئەکەین و شوێن پێغەمبەری ئاخر زەمان ئەکەوین. بەڵام بەهەرحاڵ ئەوان دژی قسەکانی هێرەقل ڕاوەستان، وتیان بۆ تۆ ئەتەوێ ئیمانی پێ بێنی؟ هێرەقل وتی نەخێر، من ئێوەم تاقی کردەوە بزانم ئێوە تا چەندێک ئیمانتان هەیە و ئیمانتان بە قووەتە لەسەر دینەکەی خۆتان سەبر و سەباتان هەیە و جێگرن. ئیتر دوای ئەوانی دامرکانەوە دەنگە دەنگ نەما، هیرەقلیش هەدیە و دیاری بۆ پێغەمبەری خوا نارد صلی الله علیه وسلم. بەڵام کاتێک کە دیارەکانی هیرەقلیش هاتەوە خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، پێغەمبەری خوا دابەشی کرد بەسەر سەحابەکانی خۆیان و لە نامەیەکیا بۆ پێغەمبەری خوا نووسی بووی من ژێر بە ژێر مسلمان بووم، بەڵام لە ترسی گەلەکەم ناوێرم ئیعلانی ئیمان و دینەکەم کەم. بەڵام پێغەمبەری خوا فەرمووی دوژمنی خوا درۆکە، مسوڵمان نییە، هەر لەسەر گاورێتی خۆی ماوەتەوە. بەهەرحاڵ ئەمە نامەی دووەمی پێغەمبەری خوا بۆ هیرەقل. هیرەقل ئەهلی کتاب بوو و چاک چاک ئەیزانی حەزرەتی محەممەد پێغەمبەری ئاخر زەمانە و پێغەمبەرێکی تەواوە و سیفات و ئاکاری پێغەمبەری خوا لە تەوراتا لە ئینجیلا هەمووی ئاماژە پێکراوە. نامەی سێیەمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ کیسرای نووسی، فەرمی بسم الله یا بسمك اللهم بسم الله من محمد بن عبد الله إلى كسرى عظيم فرس عظيم بەم شێوازە نامەی بۆ نووسی. بەڵام کیسرای مەلعون نامەکەی پێغەمبەری خوای دڕی و ئیهانەی سەحابەکەی پێغەمبەری خوای کرد و ئەو سەحابەش نامەکەی بۆ برد، عەبدوڵڵای کوڕی حوزافە بوو، نامەکەی پێغەمبەری خوای دڕی، بێئەدەبیش بەرامبەر سەحابەکەی پێغەمبەری خوای کرد، بەڵام نەیکوشت، ناردی و وتی بڕۆ بۆ شوێنی خۆتا و بۆ شوێنی خۆت. ئینجا نامەیەکی نووسی بۆ بازان، بازان سەر بە فەرمان ڕەوای. کیسرا بوو. تەبعەن کاتی خۆی دوو دەسەڵاتداری زلهێزە بوو، دوو حەزارەتە بوو، دوو ئیمپراتۆری گەورە بوو، فارسەکان و ڕۆمەکان. تەبعەن ڕۆمەکان یەمەنیان بەدەستەوە، عەفو فارسەکان یەمەنیان بەدەستەوە بووە، عێراقیان بەدەستەوە بووە، زۆریان بەدەستەوە بووە، لەژێر ڕکێفی ئەوانە بووە. بۆ نمونە لە یەمەنا بازان وەکو بڵێ محافزێکی پارێزەرێکی کیسرا بووە، سەر بە ویلایەتەکەی ئەو بووە، سەر بە دەسەڵاتی ئەو بووە. بۆیە جوابە نێرێ کە یەمەن لە سعودەوە نزیکە لە مەدینەوە، ئەڵێ دوو پیاوە نێری محەممەدم بۆ قۆڵبەستکا و بە قۆڵبەستکرایی بۆم ئەنێری بۆ کوێ؟ بۆ مەسەلە ساسانەکان و ئێران. بۆیە بارزانیش تەبەن نامەکەی کیسرای پێگا، ئەوان کیسرا بەخوا ئاسانە نەعوذ بالله، ڕێک و پێک دوو پیاو ئەنێرێ، دوو پیاو کە سمێڵە نەشەوە هاتنە دەمیانەوە بەڵام ڕیشیان پاک تاشیوەمانە، یەن بۆ خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. کە یەن بۆ لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەڵێن ئێمە لەلایەن بازانەوە هاتین، بازانیش خواکەی کە کیسرا نەعوذ بالله ناردوویەتی ئێمە تۆ قۆڵبەستکەین و ببین بۆ کوێ؟ ببین بۆ لای کیسرا، بۆ لای بازان و بازانی بۆ لای کیسرا. پێغەمبەری خوا فەرمووی هەی ماڵ وێرانینە، ئەمە چی ئەم سمێڵەتان نێشتە تۆ ڕیشتان تاشیوە؟ وتی ئەوەی ما خواکەمان وا ئەمرمان پێکا. پێغەمبەری خوای فەرمووی هەر حەز ناکەم سەیرتان کەم، خوای من ئەمرم پێکا سمێڵم کورت کەمەوە و ڕیشم بێڵمەوە، ئەمەی کە ئێوەی کەن ئەمە کارێکی ناجایزە. ئینجا پێغەمبەری خوا فەرمووی بۆچی هاتوون؟ وتی هاتوون تۆ قۆڵ بەستکەین. پێغەمبەری خوا فەرمووی لێم بۆزن تا بەیانی ئینشاءڵڵا بزانە خواکەی من خواکە ئێوە کام یەکامیان ئازان. بەهەرحاڵ ئەوان کیسیان بەخوا ئازانی. بۆ بەیانی پێغەمبەری خوا هاتەوە، ڕۆژی سێشەممە بوو، دەی جەمادی ئەوەڵ بوو، تقریبی لە شەش سەعات لە شەو تێپەڕی بوو. پێغەمبەری خوا هات فەرمی ئەمشەو کە سێشەممە بوو، شەش سەعات لە شەو تێپەڕی بوو، ئەمشەو کوڕەکەی کیسرا شێرەویە دای بەسەر باوکیان انقلابی کرد و باوکی کوشت. اینجا خواکەی ئێوە هیچی تا بەسەرنەوە بەتاڵە، عەبدە و مەخلوقە. خوای ئێمە خالقی هەموو بەشەریەتە. ئەمشەو خواکەی ئێوەی ئاوا کوشتووە. بڕۆنە بەلای بازان بڵێن ئەمە پێغەمبەری ئاخر زەمان حەزرەتی محەممەد ئاوا ئەفەرمێ. بەهەرحاڵ ئەوانی چوونەوە بەلای بازان وتیان ناوێ لەگەڵمانە و و نەشمان توانی زۆری لێ بکەین. پێغەمبەری خوا لە مەدینە ئیتر خۆ شەوکەت دەسەڵاتێکی پیا کردبوو. دوایەوە خواش وعدی داوە پێغەمبەر پارێزی والله یعصمک من الناس. ئەگەر سەحابەکانی بە سوێردار نەبن بازان و ئەمسالی بازان ناتوانن پێغەمبەری خوا قۆڵ باسکەن و بیگرن. بە دوو نەفەر هاتوون وا ئەزانن لە مەدینە پێغەمبەری خوا حیمایەی نییە و کەسێکی سادەیە بیگرن، ناتوانن. بۆیە گەڕانەوە بەلای بازان وتیان وەڵا چیت ئەتکەن قوربان، ئێمە نەمانتوانی بیگرین و خەبەری ئەوەیشی پێداوین کەوا کیسرای خوامان نەعوذ بالله ئەمشەو کوڕەکەی شێروەی کوڕی انقلابی بەسەرا کردووە و کوشتوویەتی. بازانیش چاوەڕێکا تا هەواڵ تێ. هەواڵ تێ ئەڵێن بەڵێ کیسرا لەلایەن شێروەی کوڕی کوژراوە لە شەوی سێشەمە چەند سەعاتێک لە شەو تێپەڕەکە شێروەی ئینقلابی بەسەراکا و باوکی خۆی کوژێت. ئەمە تەبەن هۆکارەکەی چی بوو؟ هۆکارەکەی دوعای پێغەمبەری خوا بوو. کاتێک کە عەبدوڵای کوڕی حوزافە هاتەوە فەرمی یا رسول الله نامەکەی دڕی، فەرمی مزق اللە ملکه، خوا مڵک و ماڵ و دەسەڵات و خۆی تەمزیق و شپرزە پێ بکایەنی بیدڕێنێ ناوی بەرێ وەک نامەکەی ئێمەی دڕی. ئەمە معجزەی پێغەمبەری خوا. نامەیەکی پێغەمبەری دڕی، خوا مڵکەکەی دڕی، خوا تەمزیقی مڵکی کرد، تەمزیقی دەسەڵاتی کرد. ئینجا لە پاشان پێغەمبەری خوا جوابی نار بۆ بازان وتی وەرە مسلمان بە، وەرە مسلمان بە لەسەر مڵکی خۆت ئەتێڵمەوە، هەر لە یەمەنا کە حکمەکەی مسلمان بە. ئەمیش کە ئەم معجزەکەی لە پێغەمبەری خوا بینی صلی الله علیه وسلم یەکسەر وتی ئەمە پێغەمبەری ئاخر زەمانە و پێغەمبەرە ئێمە ئیمانی پێێنین، مادەم خەبەری داوە کیسا لەو شەوە مردووە ئەمە پێغەمبەری خوایە. یەن بۆ لای و خۆی و قەومەکە ئیمان بە پێغەمبەری خۆیانن، حتا هەر لەوێوە لە مەدینەوە پێغەمبەری خوا شوێنی مزگەوتیان بۆ دیارەکە، شوێنی مزگەوتیان بۆ دیارەکە. ئەمە معجزەیەکی زۆر گەورەی پێغەمبەری خوا، نە علمی تەکنۆلۆژیا هەبووە، نە بایلۆژی هەبووە، نە جامیعە و زانکۆ هەبووە، نە قیبلە نما هەبووە، نە پێغەمبەری خوا شوێنەکەی بینیوە. پێغەمبەری خوا فەرمێتی کە مزگەوتان دروست کرد ڕووکاتە فڵانە کەش. فڵانە شاخ، ئەو شاخە ئیتر قیبلەیە. سبحان اللە لەمڕۆ هاتوون کەشفی ئمڕۆ عیلمی ئمڕۆ تەکنەلۆجیای ئمڕۆ هەموو جیازی هێناوە ئەو قیبلە ڕاستترین قیبلەیە لە یەمەنە و ئێستا هەرچی مزگەوتەکان یەمەنە دروستەکەن بەو شێوازی کە پێغەمبەری خوا فەرموویەتی ڕووی ئەکەن ئەو شاخە ئیتر ئەوە ڕاستی قیبلەی ئەو وڵاتە دەرەکەوێت. پێغەمبەری خوا ئەمە لە کوێوە فێر بوو؟ علمه شدید القوە، خوا فێری کرد. چۆن زانی ئەو مزگەوتە لەوێ و ڕووکاتە ئەو شاخە و ئەو شاخەی نەبینیوە پێغەمبەری خوا نەچووەتە ئەو شوێنە سەفەری ئەو شوێنە نەکردووە. ئەمە مەجزەی پێغەمبەری خوایە. بۆیە بازان مسوڵمان بوو خۆی و قەومەکەی و بە گیانفیدانەی لە خزمەتی پێغەمبەری خوا بوو صلی الله علیه وسلم. ئینجا نامەیەکی تر پێغەمبەری خوا کە نامەی پێنجەمە بۆ مقوقیسی نارد. مقوقیسی میسر کە سەرۆکی قیبتەکان بوو، پێغەمبەری خوا نامەکەی بۆ نووسی بە حاتەبی بە حاتەبا بۆی نارد. حاتەبی کوڕی ئەبی بەلتع بۆی نارد لە ئەسکەندەریە. بەرحاڵ ئەویش ڕێزی لە نامەکەی پێغەمبەری خوا گرت، حتا نامەکەی پێغەمبەری خوای ماچ کرد، حتا پرسیارێک لە حاتەب ئەکا ئەڵێ باشە پێغەمبەرەکەی ئێوە گەر پێغەمبەرە بۆ دوعا ناکا لە دوژمنەکانی با خوا دوژمنەکانی لەناو بەرێ؟ ئەویش ئەفەرمێ باشە خۆ حەزرەتی عیسا کە پێغەمبەری ئێوە بوو، پێغەمبەری گاورەکان بوو، ئەی کاتێکەوە عەزیەتیان دا و ئیهانەیان کرد و ناڕەحەتیان کرد ویستیان بیکوژن، ئەی بۆ دوعای نەکرد لە دوژمنەکانی خوا دوژمنەکانی لەناو بەرێ؟ وتی جوابێکی زۆر جوانی منت داوە، تۆ پیاوێکی بە سەلیقە و عاقڵی، بۆیە من ناتوانم مسلمان بم، ئەزانم پێغەمبەرە بەڵام ناتوانم مسلمان بم لەبەر خاتری چی؟ پۆست و پلەکەم، ها پۆست و پلە سەر مشیلەیە. ئەمڕۆش زۆر کەس حەقەت ئەزانێ ڕاستی ئەزانێ، بەڵام بەهۆی ئەوەی کەوا کورسیەکەی لێ نەسێننەوە دەسەڵاتەکەی لێ نەسێننەوە واز لە زەید و عەمر نایارێ، واز لە مەسەلەی حیزبەکەی نایارێ، ئەزانێ ئەو حیزبەی ئەو بەرنامەی بەرەوە کوفری ئەبات تاوانی ئەکا، بەڵام ئەڵێ ئەی چی بکەم، ئەی من پۆستەکەم، ئەی پلەکەم، ئەی مادەکەم، ئەی پارەکەم، ئەی معاشەکەم، ئامە قوڕ ئەکا بەسەر خۆی و خانەوادە و ماڵ و منداڵیشا. بۆیە پۆست و پلە زۆر مشیلەیە. ئەم مقوقیسی ئەیزانی پێغەمبەری خوا، ئەزانم یەقین پێغەمبەرە، بەڵام ئەم نامەشی بۆ پێغەمبەری خوا نووسیوە، ئەزانم پێغەمبەری بەڵام ناتوانم ئیمان پێ بێنم. لەبەر چی؟ لەبەر پۆست و پلەکەم. چونکە وا ئیمان بێنم بە تۆ بەڕاستی پۆست و پلەکەم لێ ئەسێنەوە قەومەکەم ئەم کوژن. جا لەگەڵ ئەوەشا نامەکەی پێغەمبەری خوای ماچ کرد و دوو دیاریشی کۆمەڵە دیاری وە پێغەمبەری خوا نارد، لەوانە دوو ئافرەت ماریە و و هەروە سیرین. ئەم دوانە دوو کەنیسێکی تایبەتی خۆی بوون ناردنی وە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کەنیزەکانی یەکیانی تەمان ماری ئازاد کرد و کردی بە خێزانی خۆی و دوایی بوو بە دایکی ئیمانداران. پێغەمبەری خوا کوڕێکی لێی بوو ناوی نا ئیبراهیم، کوڕەکەش گەورە بوو بەڵام ئیتر دوایی لە تەمەنی 2 ساڵ 3 ساڵیا وەفاتی کرد. پێغەمبەری خوا هەتا بۆیشی گریا، هەتا سەحابەتیان قوربان بۆ تۆش کەسێ لێ بمرێ ئەگریت؟ فەرمووی بۆ ئەی من ڕەحمم نییە، من سۆزم نییە، بەزەیم نییە؟ بەڵێ ئەم گریانە ڕەحمەتە، بەڵام گریانێک حەرام و جائیز نیە کە ناسلاوی و ناشکری تیا بێ، دەنگە دەنگ و هاوار و هات و هاواری تیا بێ. کەواتە ئەمە نامەی پێنجەمی پێغەمبەری خوا بوو صلی الله علیه وسلم. نامەی شەشەم کە مونزیری کوڕی ساوی پاشای بەحرەین پێغەمبەری خوا نامەیەکی بۆ ئەو نووسی بە عەلای حەضرەمیا بۆی نارد. ئەم مونزیرە لە بەحرەین بوو، بەڵام مسوڵمانبوونی خۆی ئاشکرا کرد و ئیمانی بە پێغەمبەری خوا هێنا. مەسەلەن نامەی حەوتەمی پێغەمبەری خوا بۆ جەیفەری جەیفەر و عەبد بوو کە هەردووکیان برا بوون، گەورەی عومان بوون. نامەکان بە عەمری کوڕی عاسا بۆ نارد پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، هەردووکیان مسوڵمان بوون، ئیمان بە پێغەمبەری خوا هێنا صلی الله علیه وسلم. ئەها ئەمە سەلیقە و سیاسەت و هینی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم. و هەروەها پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نامەیەکی تری نووسی بۆ بوسرا، بۆ پاشای بوسرا، بەڵام پاشای بوسرا نامەکەی پێغەمبەری خوای مەسەلە ئەوەی کە سەحابەکەی پێغەمبەری خوا نامەکەی برد، ئەو سەحابەی پێغەمبەری خوای شەهید کرد و کوشتی و ئیهانەی بە نامەکەی پێغەمبەری خوا کرد صلی الله علیه وسلم. تەنها ئەو سەحابەی پێغەمبەری خوا شەهید بوو کوژرا. لە نامەبردنە ئەینا هەموو سەحابەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەمویان بە سەلامەتی گەڕانەوە بۆ خزمەتی پێغەمبەری نازدار سەڵات و سەلامی لەسەر بێ. سەحابەکان گەڕانەوە و هەندێکش لەو مینانە موسڵمان بوون، بەڵام کیسرا نەبێ ئەوە خوا کیسرا بەڵای بۆ نارد. هیرەقلیش بەڕاستی دواتر هەر سوپای ئیسلام بە سەرکردایەتی عەمری کوڕی عاس مەسەلە یا مقەوقیس ئەو شوێنانە لە دەستی کافر و ڕۆمەکان وەرگیراوە، قیبتەکان وەرگیراوە، هاتە ژێر دەسەڵاتی پێغەمبەر. تا ئەمڕۆش مەسەلە مەسەلەوە میسر هەر موسڵمانی تایە، حتا موسڵمان حتاکو بەرشەلۆنە و ئەسپانیا ئەمانەش ڕۆشت، بەڵام دواتر مسلمانان خۆیان چونکە کەوتنە تەفرەقە و ئاژاوە وەکو ئەمڕۆ بوون بە هەزار پارچەوە و هۆکاری ڕوخان و تێکشکانی مسلمانان و ئیمانداران. جا ئەمەش نامەکانی پێغەمبەری خوایە. ئەم نامانەی پێغەمبەری خوا کۆمەڵە حیکمەتی زۆر گەورەی تایە بۆ ئێمە. بۆ نمونە لەم نامانەی پێغەمبەری خوا ئێمە ئەوە فێرە بین. تەبعەن پێغەمبەری خوا پێشا کە نامەی نووسی وتیان قوربان ئەبێ مۆر و هەبێ، تۆ مۆرت نییە. پێغەمبەری خوا هات مۆرێکی دروست کرد لە سێ وشە بوو، محەممەد ڕەسوول ئەڵڵا، محەممەد ڕەسوول اللە، لە زیو دروست کرابوو. ئەڵقەکەی پێغەمبەری خوا کردە پەنجەی تووتە یا مەسەلەن پەنجەی ناوەڕاستەی، ئیتر بۆ هەمووینێک مەسەلە ئەیدا لە نامەکان، چ ئەو نامانە مۆرەکەی پێغەمبەری خوای پێوێ. هەتا پێغەمبەری خوا ئەوەندە مراعاتی ئەوە کرد ئەو ئەنگوستیلە کە مەسەلە محەممەد ڕەسوڵ پێوە بوو لەبەر ناوی خوا نەیبرد لەسەر ئاو، لەسەر ئاو مەسەلە دایانە پێغەمبەری خوا. چش کابرا هەیە مەسەلە قورئان ئەخاتە پشتی گیرفانی کنی دوو لە ڕووی جەنابتان ئەیباتە سەر ئاوەکان، ئەوەنە بێئەدەبە بەرامبەر بە قورئان. ئەڵێ قورئان چییە؟ بە حساب مسلمان ئەهلی مزگەوتیشە، بەڵام ئەوەندە بە بێئەدەبی فێرکراوە حرمەت لە قورئانەکەش ناگرێت. پێغەمبەری خوا حتا حرمەتی لە لەفزی ئەڵڵاکە گرتووە نەیبردووە سەر ئاو. ئینجا ئەمە ئەومانە گەیەن، یعنی ئینسان پێویستە نامەی هەبێ، ئیمزای هەبێ، مۆری هەبێ بۆ ئەوەی تەسدیق شتەکە و یعنی ئەهمیەت و گرنگی شتەکە بابەتەکە. دوایەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەو سەردەمە خۆ هەموو سەحابەیەکی نەیەنارد بۆ لای کیسرا و لای پاشەکان و لای گەورەکانی قەبیلەکان، بەڵکو کەسێکی نارد ئەو کەسە زمان حاڵی ئەوان بزانێ. مەسەلە بۆ ڕۆمەکان ئەبێ کەسێک بڕات زمانی ڕۆمەکانی بزانێ، قیبتەکان زمانی قیبتەکانی بزانێ، یا مەسەلە فارسەکان کەسێکی نارد زمانی فارسەکانی بزانێ. پێغەمبەری خوا بەم شێوازە بوو. ئەمشە حیکمەت و دانایی پێغەمبەری خوا دەرەخات. تەمان ئەمە خوا ئەمانە فێری پێغەمبەری خوا کردووە. یعنی من و تۆی فێر بن کاتێکە مسلمانان ئیمانداران ئەبێ زبانی گەلان میلەتان فێن بۆ بۆ داوا بۆ بانگەواز، ئینگلیزیە، تورکیە، فارسیە، قیبطیە، عیبریە، هەر زبانێکە مسلمان پێویستە دائما کۆمەڵێکی بە فێری ئەو زبانانە بێ بۆ خزمەتی ئیسلام. ئینجا یەک دەستێ تری گرنگ لەم نامانەی پێغەمبەری خوا ئەوەیە ئەوەیە ئەم پێغەمبەری نازدارە صلی الله علیه وسلم لەم نامانە ڕعایەتی ئەدەبی زۆر کردو بەرامبەر بە دوژمنەکانیشی. و دەرزێ تر ئەوەیە کەوا ئەوانەی ئەو دوژمانانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەر کامیان درۆی کردو پێغەمبەری خوا بە معجزە پێی زانیە فەرمەتی مەسەلە هیرەقل درۆکە مسوڵمان نەبوو. مەسەلەن مقەوقیس کەوتی من مسوڵمان نام فەرمی ڕاستەکە لە ترسی گەلەکەی و پۆستەکەی نایەرە مسوڵمان بێ. مەسەلەن کیسرا بەو شێواز ئیهانەی کرد خوا دڵی پێغەمبەری نەشکان، ئین شانیەکە هو الابتر. خوا بە پێغەمبەری خوا ئەوەی کەوا لە شەن و شوێ تۆکەم کاتۆ ئێمە ئەبتەریەکەین و جاقچۆرەکەین بەدبەخت و شەقیەکەین. دەی کیسرا بەدەستی کێ ڕێ کوڕەکەی خۆی؟ کەواتە ئێمە پێغەمبەرمان زۆر عەزیمە، زۆر گەورەیە، ئەبێ زۆر ڕێزی لێ بگری، زۆر ئەدەب دەبێ بەرامبەری. نەجاتی تۆ، ڕێزی تۆ، گەورەی تۆ لە دنیا و لە قیامەتا بە ئیمانی تۆی بە پێغەمبەر صلی الله علیه وسلم، بە ڕێز و حورمەی تۆی بەرامبەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئەگەر عەقیدە و بیر و باوەڕت وا نەبێت کە پێغەمبەری خوا بە چاوێکی گەورەوە سەیرکەی، بە چاوێکی عەزیمەوە سەیرکەی، بە چاوی ڕێز سەیرکەی، دڵنیا بە ئیمانت تەواو نابێت. دڵنیا بە ئەبتەر ئەبی، بەدبەخت ئەبی، وەکو هیرەقل و کیسرا و ئەمسالی ئەمانە، ئەبو جەهل و هاوێنەکانیان. بۆیە هەمیشە ناوی پێغەمبەرت برد کەلمەی سەیدی بەزیاوکە صلی الله علیه وسلم، ناوی پێغەمبەرت برد صلی الله علیه وسلم صلوات لەسەر لێبدە، ناوی پێغەمبەرت برد صلی الله علیه وسلم بە حەبیب، بە خۆشەویست، بە نەبی، بە سەید. سەید کەلمەیەکی زۆر گەورەیە، سەیدونا محەممەد، سەیدونا پێغەمبەر، ئەبەم شێوازە بۆ ئەوەی کەوا بەر. تکا و لاڵە و شەفاعەتی ئەو پێغەمبەرە بکەوی، ئەو پێغەمبەر نازدارە صلی الله بانگمان بکا و دەرمان نەکا. خوا لە هەموو لایەکمان ڕازی بێ، خوا لە هەموو لایەکمان خۆش بێ. خوا عاقبەتمان بەخێر گێڕی، خوا لە گوناهی خۆمان و باوک و دایکمان خۆش بی. یا ربی خوایە گیان دەپاڕێینەوە بە ئیسمی عەزەمی خۆت لەبەر خاتری ئەو پێغەمبەرە نازدارە لە خۆمان و باوک و دایکمان خۆش بە، ئیسلاحی حاڵی خۆمان و خانەوادە و ماڵ و منداڵمان بکە. یا ربی خوایە گیان دەپاڕێینەوە لە مەنهەجی ڕاستی ئەو پێغەمبەر نازدارە لامان نەدەی، هەمیشە و دائیم لەو ڕێبازە بڕۆین و مەنهەج و ڕێبازی پێغەمبەری خوا لەناو خۆمان و عایل و منداڵمان جێبەجێ بکەین. یا ڕەبی خوای ئەوەی سوود و قازانجی بۆ دین و ئەخلاق و وڵاتمان هەیە خوایە بەرقراری کەی، ئەوەی زەرەر لە دینمان لە ئەخلاقمان لە خاک وڵات و نیشتمانەدا ئەگەر شیاوی دادە خوای دایدەی، ئەگەر شیاوی هیدایەت نیە خوایە تەفر و توناکە لە خۆمانی کەیتەوە و بارانی بە ڕەحمەتمان بارێنە. یا ڕەبی خوایە بارانی بە ڕەحمەتمان بارێنە، خوایە بارانی بە ڕەحمەتمان بۆ بارێنە و مەئویس و نائومێدمان مەکە، کانی و کارێزمان بۆ بتەقێنە. یا ڕەبی خوایە وڵاتمان تووشی فەرعی و هەرزانی کە، لە قاتی و گرانی و ناڕەحەتی پارێزامان کە، بەرەکاتی ئەرز و ئاسمانمان بۆ بڕژێنە بۆمان دەربێنە. آمين آمين. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام عليكم ورحمة الله وبركاته.